لەسەر هۆکارەکانی قژ سپی بوون قسەکەین لە تەمەنێکە لەوانەیە بۆ هێشتا قژ سپی بوون زوو بێ. جا ئاری ئەمە لەناو خۆمانە زۆر هەیە، بۆ نمونە ئەڵێن بە عایلە باش ئەمێنن دریان قژیان درەنگ سپی ئەبێ، یاخود بۆ نمونە ئەمە زۆر لەناو خۆمانا هەیە ئەڵێ خەم و خەفەت پیری کردم، مەبەست هەر لەوەیە کە قژی سپی کردم، کۆمەڵێک هۆکاری لەم بابەتانە هەیە، جا ئێمە ئەمانەوێت بەڕاستی لە تەوەری ئەم بەشەمانە لەسەر ئەم بابەتە قسە بکەین کە هۆکارەکانی قژ سپی بوون چییە لە تەمەنێ زووتر لە خۆی و لەسەر ئەم بابەتە دوێن ئایا ئەکرێ ڕێگری لێ بکرێت، چونکە گەنجی وا هەیە ئەڵێ بۆ نمونە من حەز ناکەم ئەوەنە زوو سپی بێ، هەر بۆیە کۆمەڵێک ڕێگا ئەکرێتە بەر، یەک دنیا دەرمان بەکارئەهێنێت، شامپۆ ئەگۆڕێ، هەموو ئەمانە، با بزانین بەڕاستی ئەمانە تا چەند دەور ئەبینێ. لەسەر ئەم تەوەرە ئەدوێین بە میواندارەتی زۆر بەڕێز دکتۆر کەژان عەلی، پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری کە ئێستا داوای لێکەین بێتە لامان ئامادە بێت. دکتۆر گیان فەرموو. دکتۆر گیان بەخێر بێیت. سەرچاو. بەخێر بێیت. مایکەکانمان بەسراوە زۆر ناتوانین بجوڵێین. یاخوا بەخێر بێیت دکتۆر گیان. شکر جەنابت. خێر بێ. سپاس. فەرموو دکتۆر گیان بەخێر بێی. دکتۆر گیان بەخێر بێی. بەیانیت باش. ئێمە هەر بە بۆ ماوەی بە گەنجیش تۆزە قژمان سپیە بێت بۆ ماوەی یاواتە یەکێکە لە هۆکارەکان کە دوای تر پێم خۆشە باسێکی کەین. ئەکید باسی ئەکەین. جا دکتۆر خۆی لە کەیەکەوە قژ تاڵی سپی تیا دروست بێت ئیتر ئاساییە؟ هەندێک کەس لە مراهەقەوە دەست پێکا چەند تاڵێکی هەیە، هەندێک کەس لە بیستەکانە. بۆ ماوە یەکەم هۆکارە تەبعەن، بەڵام هۆکاری کەشی هەیە. واتە لە کێوە ئەمێنێتەوە بۆ ماوەی؟ لە دایک و باوکەوە یان خاڵ و ئەوان؟ خاڵ یانی دایک، مام یانی باوک، یانی ئەوە بڵێین عایلەی دایک و عایلەی باوک ئەو جیناتانەیە کە ئەو حاڵەتە ئەگوازێتەوە لە نەوەیەکەوە بۆ نەوەکی کە. هەنێک جاریش هەمانە کەسی وایە ئێستا من خۆم هەر پێم وابێ پۆلی یەک بووم چەند تاڵی سپی لێرەمە سەوز ببوو ئێستا هەبوو ئەمە هەر بوو ئەیان وت بۆ ماوەییە لە عایلەکەمان هی وا هەیە دکتۆر ئەم تاڵە سپیانەی نیە بەڵام بۆ نمونە بینی لە 20 ساڵەییەوە لە 19 ساڵەییەوە تاڵە سپیەکان دروست ئەبێ ئەمە جیاوازی هەیە؟ بەڵێ خۆی بۆ ماوە یەکەم هۆکارە و لە هەمووشی گرنگترە و بەداخەوە کە بۆ ماوەش بێ چارەسەریشی ناکرێ یانی تەنها بۆیەکردن چارەسەرە ئیتر بە هەر شتێک بێ بەڵام هۆکاری کەشمان هەیە بۆ نموونە سترێس واتە خەفەت و باری دەروونی هۆکارە بینین هەندێک کەس کە بە بارێکی دەروونی قورسا ڕۆن یا بە کێشەیەکی قورسا ڕۆن پاش ماوەیەک بە خێرایی سەریان سپیە بێ. باشە پەیوەندیەکە چۆنە یانی بۆ خەم و خەفەت و سترێس ئەم تاڵە سپیەکە؟ بەڵێ لە ڕێگەی هۆرمۆناتەوەیە پرۆسەی پیربوون سەریع ئەبێ. خۆی ئەمە یەکێکە لە نیشانەکانی پیربوون، ئێمە زانین نیشانەکانی پیربوون زۆرە، هەموو خانەکانی جەستە بە پێستەوە بە خانەکانی ناو لەشەوە هەمووی پیربوون بە خۆیەوە بینێت، وردە وردە خاو بێتەوە، بۆ نموونە پێستی چەور لەگەڵ تەمەنا وردە وردە وشکە بێتەوە لەبەرئەوەی چالاکی ڕژێنی چەورییەکان وردە وردە کەمە بێتەوە و هەموو خانەکانی کەش هەموو سیستمەکانی جەستە پیربوون بە خۆیەوە بینێ. هەر بۆیە پیربوونی ڕەگەکانی موو، ڕەگی موو ئەو مەعمەلەیە کە مووەکان دروست دەکا، پرۆسەی پیربوون بە خۆیەوە بینێ توانای دروست کردنی ڕەنگی کەمە کەمە بێتە وردە وردە و تاڵەکان سپیە بێ. باشە ئەی ژینگە دەوری هەیە دکتۆر؟ یانی بۆ نموونە ژینگە دەوری نییە. وڵاتێ بۆ وڵاتێکی تر. ئێمە زۆر ئەوەمان گوێ لێ بوو ئێستا ئێران کە وڵاتی دراوسێمانە ئێمە وەکو خۆمان وەکو پیاوان زۆر باسی ئەم بابەتە ئەکەین پیاوی ئەوان قژیان زۆر کەم سپیە بێ بەڵام کە کاتێک ئەچێتە تەمەنەوە سپێتی زۆر زاڵە بەسەریانە یانی لە هەرزەکاریە قژیشان ماشەڵڵا هەمووی پڕ و کەم سپیشی تیایە هۆکارەکەی ژینگەیە؟ نا هەر جینە ئێمە خەڵکی ئەو وڵاتە جینی خۆیان هەیە هەر جیناتیش لە وڵاتێکەوە بۆ وڵاتێک لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگایەک ئەگۆڕێ. وە بەدەر لەوەش زڕوف یانی هەندێ وڵات هەیە سترێسی وەک وڵاتی خۆمان سترێسمان زۆر زیاترە لە وڵاتێک کە هیچ کێشەیەکی نەبووە بە هیچ شەڕ و ئاژاوەیەکا نەڕۆیشتووە بە هیچ کێشەیەک و قورسێکی ژیانە بە گشتی نەڕۆیشتووە بێگومان ڕێژەی سترێس لە وڵاتێکەوە بۆ وڵاتێک لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگایەک فەرقی هەیە ئەمەش خۆی بۆ خۆی هۆکارە. وایە جا دکتۆر خواردن دەورە بینێ ئێستا بۆ نمونە من زۆرم بیستوە ئەڵێن ژاپۆنیەکان بۆیە ئەوەنە گەنج ئەمێننەوە بە تەمەنێکی پیر ئەیان بینی بەڵام هێشتا تاڵەکانی قژیان ڕەشە هی ئەو بۆ نمونە خواردن یان ئەوەی کە برنجی قاوەیی زۆر بەکارێ ئەمانە یەک ڤیتامینە هۆکارە و پەیوەندی هەیە توێژینەوەکان دەریانخستوە ڤیتامین بی توێڵڤ، بی 12، ئەم ڤیتامینە یەکێکە لە هۆکارەکان ئەوانەی نەقسی ڤیتامین بی توێڵفیان هەیە سەریان زووتر ئەی لە چیە هەیە لە چ خواردنێکا هەیە ئەم ڤیتامینە؟ زیاتر لە بەروبوومی ئاژەڵا وەک گۆشت و هێلکە و شیر و شیرەمەنی و لەوانە هەیە. هەندێک نەخۆشیش هەیە وەکو نەخۆشیەکانی ئامێری بەرگری کە پێوترێ autoimmune disease ئەوانەش هۆکارێکن لەبەرئەوەی ئامێری بەرگری سەری لێ شێوێت ئەچێت دژایەتی خانە ڕەنگیەکان ئەکات لەبەرئەوە لەوانەیە موەکان سپی بێ پێش کاتی خۆی لە تەمەنێکی زووە. نەخۆشی غودەی، غودەی دەرەقی، ئەویش عەینەن شت هۆکارێکە، لەبەرئەوەی غودەی دەرەقیش ماددەی تایرۆکسین دەرەکا کە وەکو بەنزین وایە، وەکو fuel وایە بۆ هەموو خانەکان، بەرزبوون و نزمبوونی ئەو ڕێژەی ئەو هۆرمۆنەش هۆکارە. کەواتە ئێمە شەش هۆکارمان هەیە، بۆماوە و سترێس، باری دەروونی، کەمی ڤیتامین بی 12 و نەخۆشیەکانی ئامێری بەرگری و نەخۆشی غودە. باشە دکتۆر ئێستا یەک باوەڕ لە ناو خەڵکا زۆر هەیە ئەوانەی کە بە تایبەت تاڵی سپی لە سەریانە زوو دروستە بێت یان هەنێک جار ئێمە لە پیاوان نابینین لە ڕیشیشیانە هەیە یەک شت هەیە ئەڵێ ڕای مەکێشە تاڵەکە لە ڕەگەوە دەری مەکە ئەگەر بڕیشت تەنانەت بە مەقەست بێ بۆ ئەوەی زیانەکا ئەم باوەڕە ڕاستە؟ نا ئەوە ڕاست نییە بەڵام ڕاکێشانی موو بە عام گەر مووەکە ڕەش بێ یا سپی بێ کە تۆ هەڵیەکەنی لەو کاتە مووەکە ڕاکێشی خوێنی زیاتر بۆ ئەچێ کە خوێنی بۆ ئەچێ چالاکی ئەو ڕەگە بە تایبەتی زیا ئەکا بۆیە ئێمە ئەڵێین هەڵکەننی موو بە گشتی کە پرسیارمان لێ کەن ئەوانەی مووی زیادەیان هەیە هەڵکەنن بە هەموو شێوەیەک خراپە بەس لەبەرئەوەی ماوەیەک ئەبێت هەتا ئەو ڕەگە مووەکە دروست ئەکا و یەتە سەر پێستەکە وازانن لاواز بووە لە ڕاستیا خۆی چالاکترە بێ بەڵام بڕینی مووەکە یا بەکارهێنانی گوێزان هیچ کێشەیەکی نییە بەڵام لەبەرئەوەی تۆ بەس مووەکەی سەرەوە بڕیت لە ڕەگەکان مووەکە هەیە زوو یەتەوە دەرێ وەزانی بەهێز بووە لە ڕاستیا هیچ بەهێز نەبووە ڕەگی مووش لە بنەوە وەکو ڕەگی درەخت وایە ئەستوورە دوایی باریکە بێتەوە بۆیە کە ئەیبڕیت وەزانی زبر بووە بەڵام خۆیەوە ڕەگەکە خۆی لەویا خۆی ئەستوورە بۆیە هەست بە زبریەکەیەکەی دوای بڕین. باشە دکتۆر بۆچی زیاتر سپی بوون یاخود سەر سپی بوون لە لاجانەکان و لە تەنیشتەکانەوە پشتە مل و ئەوانەوە دەرەکەوێ وەکو لە تەوقی سەر شتێکی زانستی هەیە پەیوەندی بەمەوە هەبێت؟ هۆرمۆنی ئەندرۆجین کە کۆنترۆڵی گەشەی مووەکە زیاتر کاریگەرە لەسەر پێشەوەی سەر هەر بۆیە ئەسڵەعیش بەهۆی هۆرمۆنی ئەندرۆجینەوە لە پێشی سەرەوە دەرەکەوێت. پیربوونی قژ و سپی بوونی قژ بە پێچەوانەوەیە. ئەی باشە هەیە ڕیش و سمێڵیشی سپی ئێستا یەکێکمان لێرە کاک سەنگەر ئاوا. بەڵێ. بەڵام بەخوا جوانیشە زۆر جوانە هەندێک کەس ئێوەرە جوان لێ هاتووە بۆ بە ستایل. ڕاستە وایە هەندێک کەس ئەچێ خۆی بە تایبەتی سپی ئەکات چەند تاڵێکی سپی ئەکات چونکە جوانترە و زیاتر لێی یەت. ئەو ئەوەی پەیوەندی هەمووی هەمان شتە ئێمە هەموو جەستەمان لەژێر کۆنترۆڵی یەک ئامێرایە و یەک هۆرمۆنایە هەمووی لەژێر یەک کاریگەرایە لەبەرئەوە ئاساییە گەر بەڵام قژ چونکە لە هەمووی پڕترە و زیاتر دیارە ئێمە سەرنجمان ڕاکێشێت لە ڕاستیا هەموو جەستەمان هەمان کاریگەری لەسەرە. وایە دکتۆر لە خاتوونەکانا بەتایبەت بۆیە کردنی قژ دەورە بینێ من ئەمەم بینیوە بۆ نموونە کەسی وایە ئەڵێ برۆم ڕەنگ ناکەم چون تاڵەکانی زوو سپیەوێ ئەمە هەیە؟ بۆیە مادەی کیمیاویە لەبەرئەوە تونوتیژیەکە بەرامبەر بە ڕەگەکان بۆیە عەزێتیە هەر وەکو کیراتین هەر وەکو ئەو مەوادە کیمیانەی کە بەکارێت هەر وەکو گەرمی مجەفیفە و ئوتوی قژ ئەمانە هەمووی تونوتیژیە ڕاستە بۆ جوانکاری قژە و هەندێ جار زەروریشە ئێمە بۆ نمونە سەرمان کە سپێ بێ هیچ ناتوانین بۆی نەکەین بەڵام لە ڕاستیا قژ عەزێتە. ئەوەی کە سپی بێ وا ئەکات زووتر قژەکە سپی کە ڕاستە زەعیفی ئەکا ئەزێتی ئەکا بەڵام هۆکار هەیە بۆ سپی بوونەکە؟ بۆی هەیە. بۆ خانمان باشترە بە بۆیاخ ئەتوانێت. بۆی هەیە لەبەرئەوەی ئەزێتیە لەبەرئەوە هەر شتێک ئەزێتی پێست با یا هەر خانەیەکی زیندوو با لەوانەیە پرۆسەی پیربوونی سەریعتر بێ. باشە هاوکارانم پرسیارێکیان کردووە پرسیارەکەیان زۆر جوانە ئەڵێ باشە سپیش خۆ ڕەنگە یانی هیچ کێشەیەکی هەیە؟ هیچ کێشەیەکی نییە مەگەر ئەو کەسە خۆی لە ڕووی جوانکاری یا هەست حەز کات گەنجتر دەرکەوێت سەری بۆیە کاتەوە. ئەگەر تاڵ چەند تاڵێکی سپی بینی و کەسەکە زۆر قەلەق و نیگەرانی بوو ئەم قەلەقی و نیگەرانیە هۆکارە بۆ ئەوەی کە زیاتر بکات؟ بێگومان هەموو قەلەقێک و هەموو سترێسێک تەنانەت هەست هەموو نەخۆشیەکانی کەش تۆ گەر زۆر زۆر قەلەق بی پێوەی خەفەتی پێ بخۆی لەوانەیە چارەسەرت درەنگتر بێت. باشە. باشە دکتۆر باسی ئەوەت کرد کە بۆ نمونە ڤیتامین بی twelve ئەگەر کەم بێت ئەوە هۆکارێکە ئێستا با بێینە سەر ئەوەی کە بەڕاستی چی بکرێت بۆ ئەوەی کە ئەم پرۆسەیە یا خاو بکرێتەوە یان وا بکەیت تۆزە دوا بکەوێ. بەڵێ بێگومان هەندێ هەنگاو هەیە ئێمە ئەتوانین بیکەین بۆ نمونە ڕێژەی سترێس ئێمە بەدەست خۆمانە نەیەڵین سترێس کۆنترۆڵمان کا. خۆمان سەرقاڵ کەین بەو چالاکیانەوە کە پێمان خۆشە، کاتێکی هەوڵ بەین دایمەن کاتێکی خۆشتر بەرینە سەر، لەگەڵ ئەو کەسانە بین کە وزەی ئیجابیمان ئەیاتێ، کە دڵخۆشمان ئەکا، نەک ئەو کەسانەی کە وزەی سەلبیمان ئەیاتێ و دڵتەنگمان ئەکا. ئەو چالاکیانەی کە پێمان خۆشە بیکەین. زۆر زۆر بیرکردنەوە، دوورکەوینەوە لە بیرکردنەوە، دوورکەوینەوە لە وەختی فەراغ و بێ ئیشی. ئەمانە هەمووی هۆکارن بۆی سترێس زیاتر کۆنترۆڵی ئێمە کا نەک ئێمە کۆنترۆڵی ئەو سترێسەکەین. lifestyle زۆر موهیمە، خۆراکمان. وەکو ڤیتامین B 12 هەموو توێژینەوەکان ڕوونیان کردۆتەوە کە هۆکارە. بە دەستکردیش بەکار بێت هەر باشە؟ بەڵێ ئەتوانین بەکاری بێنین و ئەتوانین خواردنمان تەندروست بێ، وەرزش بکەین، lifestyle مان بە عام، نوستن زۆر موهیمە بۆ تەندروستی پێست و قژ و هەموو خانەکانی جەستە، واتە بە عام lifestyle ێکی تەندروستمان هەبێ ئەتوانین زۆر زۆر درەنگی خەین. ڤیتامین B 12 ئەکرێت بە حەب وەری بگرین؟ بەڵێ ئەکرێت. یانی ئەکرێ بۆ نمونە من قژم تاڵێکی سپی تا دەرنەکەوتەوە بە چەند ڤیتامین 12 بخۆم بۆی دەرنەکەوێ؟ ئەتوانی درەنگی خەی پرۆسەکە درەنگ خەی بێگومان. خواردنەکەی ئاساییە؟ زۆر زۆر ئاساییە. باشە دکتۆر قژی چەور و قژی وشک یانی ئەمە هەیە؟ بێگومان. ئەمانە پەیوەندیان بە سپی بوونی سەرەوە هەیە یان نییە؟ بڕوا ناکەم هیچ شتێک تا ئێستا نەمخوێنۆتەوە هیچ توێژینەیەک بڵێ پەیوەندییان هەیە و نەشمان بینیوە لە ملاحەزاتی خۆمانا لەسەر نەخۆش ئەویش هەر دیسانەوە بۆ ماوەیە هەندێ خێزان هەیە هەموویان قژیان چەورە خێزانی تر هەمووی قژیان وشکە چالاکی ڕژێنە چەوریەکان لەژێر کۆنترۆڵی جینە ئاخە زۆر جار یانی بۆ وتم قژی چەور و قژی وشک بۆ چەورەکە کە ئەچیتە بازاڕ داوای شامپۆیەک ئەکەی ئەڵێ قژت چەورە یان قژ وشکە quality ئەو شامپۆیانەی کە تۆ قژی پێشۆی کاریگەری هەیە لەسەر سپی بوونی سەر؟ خۆی quality ئەو شامپۆیانە ئەکەوێتەوە سەر ئەو شوێنەی کە دروستی کردووە چەند زانستیە چەند quality یەکی بەرزە جا ئەو کارگەیانە خۆیان کە quality کیان بەرز بێ بۆ قژی وشکیش شامپۆ دروست دەکەن و بۆ قژی چەوریش واتە quality یەکە کۆنترۆڵەکان نەک بڵێین وەڵا شامپۆی قژی چەور خراپە شامپۆی قژی وشک باشە نا ئێمە ئەبێ بە پێی جۆری قژەکە شامپۆکەی بۆ بەکار بێنین. باش جا دکتۆر ئێستا با بێینە سەر ئەوەی کە بۆ هەر داپۆشانی ئەم قژە سپیانە زۆرێک لە کەسەکان بۆیە بەکارەهێنن و ئەڵێن بۆ نمونە بۆیەکە نایگرێت بە پێی ڕێنمایی جەنابت چی بکەن لەم کاتە بۆی کە ئەوەنەش ئازاری قژەکە نەیەن؟ ڕاستە یەکەم بۆیەکردن نابێ ماوەی نێوان بۆیەکردنێک و یەکێکی تر کەمترین ماوە سێ هەفتەیە نابێت لەوە زووتر بکرێت ئەوە دووهەم ڕچاوی ئەوە بکەین کە بۆیەکە لە سەرچاوەیەکی باوەڕپێکراوە هاتووە مارکەیەکی باشە خەزن باش کراوە سێهەم مادەی ئەمۆنیای تیا نەبێت یا زۆر بە ڕێژەیەکی کەم چونکە مادەی ئەمۆنیا ئەزێتی قژەیە. ئەمە نووسراوە لەسەر شامپۆکان بەڵێ نووسراوە تەنانەت هەیە ئەبێ بۆ ئافرەتی دووگیان ئەبێ ئەوە بە هیچ شێوەیەک ئەمۆنیای تیا نەبێ لەبەرئەوەی ئەزێتیە و ئێمە شتی کەشمان هەیە بۆ بۆیەکردن وەکو خەنە کە شتێکی فۆلکلۆریە و سروشتیە خەنەش جۆری هەیە گەر بەڕاستی ئەو خەنانەی کە لە کیسە قوماشەکانایە ئەوانە هەمووی باشن ئیستفادەیان هەیە لە بۆیەکەش باشترە بەڵام جۆرێکی کە لە خەنە هەیە پێی وترێ خەنەی سەریع بە سەعاتێک لە پاکەتایە و لە مەعمەل دروست کراوە ئەوە بگرە لە بۆیەکەش خراپترە بە وەی کە ئێمە بینیومانە هۆکارێکی سەرەکیە بۆ ڕووتانەوەیەکی قژ ی زۆر لەبەرئەوەی زۆر مرەکەزە مەوادێکی تیایە کە ئێمە نازانین چیە زوو بۆ قژەکە ڕەنگە کات بە سەعاتێک وەکو خەنەکە نیە کە چەند سەعاتێکی بێ بەڵام لە هەمان کاتا زیانێکی زۆر زۆری هەیە بۆیە من لێرەوە حەزەکەم بە هەموو خانمان بڵێم و تەنانەت پیاوانیش ئێستا ئەم سەر بۆیاکەن کە ئەو خەنە سەریعانە تا ئەتوانن دوورکەونەوە لێی خەنە سروشتیەکان زۆر باشە و بۆیەش ئەگەر لە سەرچاوەیەکی باشەوە بێت خراپ باشە جا من هەنێ پرسیارم هەیە نازانم پەیوەندی بە بابەتەکەوە هەیە یان نا بەڵام هەست دەکەم پەیوەندی هەیە زۆر لە پیاوان ئێستا کە بابەتی سەرڕوانەوە یەکێکە لە بابەتە هەرە گرنگەکان ئەم لاجانانەی تەواو سپیە بەڵام کاتێک بەشی سەرەوەی ئەڕوێنێتەوە هەمووی بە ڕەشی یەتەوە بە شەتڵ نییە یانی خۆ پێم وابێ لەم بەشانە وەرەگیرێ. شەتڵەکە لە پشتی سەریە دەرەهێنن. هیچ سپیەک وەرناگیرێ؟ ئەگەر سپی وەربگرن سپی یەتەوە؟ ئەگەر سپی وەرگرن سپی یەتەوە لەبەرئەوەی هەمان ڕەگە بەڵێ. واتە هەمووی ڕەش وەرەگیرێ بۆیە سەرەوەی ڕەشە. بەڵێ و لە پشتی سەریش وەرەگیرێ لەبەرئەوەی پشتی سەر لەژێر کاریگەری هۆرمۆنا نییە وەکو پێشەوە بۆیە دووهەم جار ناڕوتێتەوە. باشە. کە شەتڵی ئەکەنەوە ئیتر ناڕوتێتەوە لەبەرئەوەی لە شوێنێک وەریان گرتووە هۆرمۆن کاریگەری لەسەری زۆر زۆر کەمە وەکو پێشی سەر نییە. باشە یەک شتی تریش دوێنێ لەسەر بابەتەکە شتم خوێندەوە شتێکم بەرچاو کەوت هەندێک جار یەک پەڵەی سپی هەیە لەسەر بەڵێ ئەوە واتە سەری تەواو ڕەشە بەڵام یەک پەڵەی سپی یەک ئەوەیان پەڵەی سپی پەیوەندی بە چییەوە؟ ئەوە لەوانەیە نەخۆشی ئامێری بەرگری بێ نەخۆشی بەڵەکی کە پێست سپیەکە هەن قژەکەش لەگەڵیا سپیەکە چونکە هەردووکیان ڕەنگی میلانینە پێستیش و قژیش ڕەنگی میلانینە جا ئەو نەخۆشی بەرگریە دژایەتی ڕەنگی میلانینەکە ئەکا. بۆیە قژەکەش سپێ بێ و پێستەکەی ژێریشی ئەگەر یەکێک بە وردی سەیری کا پێستەکەش سپی بووە. باش ئێستا هەر لەسەر ئەو پرسیارەی ئاری دکتۆر کە باسی کرد ئێمە هەندێک جارە بینین ئەم تاڵە سپیانە کە لە کاتی خۆیان زووتر با بڵێن دروست ئەبێ لە بۆ نمونە کەسی وایەڵە لەسەر پێستی دەستم لەسەر دەستم بۆ نمونە تاڵێکی سپیم هەیە لە بینی مۆرەکانە مەبەستەوە لە ناو تاڵەکانی قژانە ئەمە هۆکارێک بڵێی لە پشتیەوە بێت یان هەر نا هەر ئەو پرۆسەی پیربوونەکەی هەردووکی بۆی هەیە هەردووکی بۆی هەیە لەوانەیە هەر پرۆسەیەکی پیربوون بێ لەوانەیە بەتایبەتی ئەو ڕەگە توانای دروستکردنی ڕەنگی نەبێ هۆکار زۆرە لەوانەشە نەخۆشی بەرگری بێت. باشە دکتۆر هۆکار چیە هەندێک هەیە یانی ئێمە ئەڵێین یا با پرسیارەکەم بە دوو شێواز کەم لە کوێی چوونە نێو تەمەنەوە پرۆسەی سپی بوون دەست پێکا و حاڵەت هەیە هیچ کات ئەو کەسە تا کۆتایی تەمەنیشی سەری سپی نەبێ؟ بەڵێ بۆی هەیە لە تەمەنی پێش بیستەکانەوە دەرکەوێت. دەست پێ بکا. بە تەبیعی و بە شێوەیەکی natural هیچ بەبێ هیچ تەدەخولێک هیچ هۆکارێکی تر و خەڵکیش ماندی و گەیشتۆتە تەمەنی 70 ساڵ و هێشتا سەری هەمووی ڕەش بووە. ئەوانە چین حاڵەتی دەگمەنن یان؟ دەگمەنن بێگومان دەگمەنن. دایم بڵێین شانسە. شانسیشە وایە پێویستی بەوە نییە ڕاکە بۆیان بکڕێ و ئەوە بکات. بێگومان و عەزێتی قژی باو. باشە ڕێنماییت بۆ گەنجان چییە؟ ئێستا گەنجێکی زۆر پەنا باتە بەر هەموو product ەکانی تر لە جێڵ و کرێم و بەتایبەتی ئێمەی پیاوان نازانم خانمانیش پێم وابێ ئیتر سپرا و کۆمەڵێک بابەتی تر هەیە بۆیە و کیریاتین و ئەم مەوادەکان جیاوازە بەڵام هەردوو ڕەگەزەکە زۆر شت بەکارئەیەنن کە مەوادی کیمیایە کە ئەگەری زەرەری هەیە بۆ قژەکە لە هەموو حاڵەتێکا ئێمە ناتوانین بڵێین هیچی مەکەن و ناکرێ ئەومانە لەبەرئەوەی تر ژیانی هاوچەرخ ئەوەیەوێت بڵێین مۆدە ئەوەیەوێت و ئەو کەسەش بۆ بەشێکە لە متمانە بوون بە خۆ و لە خۆ ڕازی بوون کە تۆ دەرکەی بە شێوەیەکی جوان بە جوانترین شێوە لە ڕاستی هەموو کەسێ حەزەکا بە جوانترین شێوە دەرکەوێ. بەڵام بە هەموو شێوەیەک ئەو کەسە پەنا نەباتە بەر شتی هەرزان، شتێک کە نەزانێ سەرچاوەکەی کوێیە، نەچێتە شوێنێک کە بۆ نموونە نەزانێ ئاستی خبرەی ئەو کەسانەی کە ئیشی قژەکەی بۆ ئەکەن چۆنە، ئەمانە هەمووی هۆکارن. ئێمە با زیاتر بایەخ بە خۆمان بەین، بە. بە تەندروستیمان لە پێشە دواتر بە جوانیمان یانی دایمەن تەندروستی لە پێش جوانیەوەیە بەڵام جوانیش هەر گرنگە لەبەرەوە ئێمە بێ هەردوو لایەنەکە بایەخی پێ بەین وەکو پێویست و هیچ شتێکیش لە تەندروستی گرنگتر نییە. بێگومان بەو شێوەیە. جا دکتۆر ئەگەر بە کورتی باسێکی ئەمەمان لە کۆتای گفتوگۆکە بۆ بکەی بێگومان ئەزانین لەگەڵ هەموو ئەمانە سەلامەتی قژ لە هەمووی گرنگترە. ئێمە ئەزانین خۆڵبارینمان هەیە لە ئێستایا تۆزێک کەش هێشتا تا ڕادەیەک وشکە گەرما هەنێک کەس ناچارە لە ژێر هەتاوی ڕاستەوخۆ کار بکا ئەمانەمان هەیە بە شێوەیەکی گشتی ئەمانە تا چەند بۆ سەلامەتی قژ گرنگەیە وە یەک پرسیاری تریش لە ئێستایا ئێمە یەک بابەت هاتووەتە ئارا کۆمەڵێک دەرمان و حەب هەیە ئەوترێت بۆ سەلامەتی پێست و قژ و موو باشە زۆرێک لە کەسەکان بێ پرسیاری دکتۆر خۆیان ڕاستەوخۆ بەکاری ئەهێنن ئەمانە گەر باسێکی بکەی بەڕاستی تا چەند کاریگەری هەیە یا تا چەند زەرەر ئەگەیەنێ؟ وەڵاهی ئەو فاکتەرانەی ژینگە، تیشکی خۆر، خۆڵبارین، ڕەشەبا، گەرما، سەرما، هەمووی هۆکارە بۆ وەکو توندوتیژییەکە بەرامبەر بە قژ، لەبەرئەوەی ڕەگەکان خانەی زیندوون پێستی سەر، ڕاستە ئەم قژەی کە یەتە خوارەوە ئەمە زیندوو نییە، بەڵام ئێمە سەرچاوەکەی ڕەگەکانە کە ئەبێ ئاگامان لێ بێ و ئەو فاکتەرانەش. خۆشبەختانە ئیستا دژە خۆرمان هەیە بۆ قژ ئەبێت serum ە لێ ئەیرێت ئەیپارێزێ، بەڵێ ئەتوانین ئەگەر ئەوەش نەبێ شەپقە وانە بەکار بێنین لە وەختێکا کە بزانین زۆر بەرەنگاری هەتاوە بینەوە. خۆمان پارێزین لە گەرمای زۆر لە سەرمای زۆر تا بتوانین شامپۆی باش بەکار بێنین شتێکی کەش هەیە لێرە هەندێک کەس وا ئەزانێ گەر قژی زۆر پشوات زیاتر تەندروستە لە ڕاستیا شتنی قژ ئەبێ بە پێی پێویست بێ هەندێک کەس قژیان وشکە پێویست ناکا هەموو ڕۆژێ یا ڕۆژ نا ڕۆژێکیش بیشۆن. ئەی ئەگەر حەمامیان کرد چی بکەن؟ ئەتوانێ بەس ئاو بەکار بێنێ شامپۆ بەکار نەهێنێت. مکەیف مەبەستمەیە ئەتوانێ باش بێت یان نا؟ ئەتوانێت بەڵام هەتا قژەکە پێویستی بە شتن نەبێت پێویست ناکا بشۆرێت ئەمە یەک. دووهەم خواردن ئەبێ زۆر ئاگامان لە خۆراکمان بێ وەکو باسم کرد ئەبێ خۆراکمان تەندروست بێ بزانین چی بەکارێنین وەکو شامپۆانە شتی تا بتوانین شتی دوور بێ لە مەوادی کیمیاوی. شتی تەبیعی بەکار بێنین ئەمانە هەمووی گرنگە. ئەم دەرمانانە چی دکتۆر؟ ئەم دەرمانانە بە نیسبەت supplement و حەب و ڤیتامینەوە product ی زۆر باش هەیە لە دەرمانخانەکانا توانین بەکاری بێنین بەڵام بە هەموو حاڵەتێک پێویستە لە ژێر ڕێنمایی کەسی پسپۆر و شارەزا. دکتۆر کەژاڵ عەلی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوەش بۆ ئەم دەرفەتە. هەموو مرۆڤێک پارێزراو بێت لە هەر نەخۆشییەک، سپیبوون نەخۆشی نییە. نەخێر. وانییە؟ وتمان ئەشکرێ جوانیش بێ. ئەکرێ جوانیش بێ. دەستەکانت خۆش بێ. زۆر زۆر بەخێر بێی. بەخێر بێی. زۆر زۆر سوپاس. دەست خۆش.